کاتتان باش، لە بەردەم بەڕێبەرێتی پەروەردەی ڕۆژاوا لەگەڵتان بەردەوام. دیارە جارێکی تر مامۆسایانی وانەبێژ لێرە دژی ئەوەی کە وڵامی داواکاریەکانیان نادرێتەوە لە سەرەتای ساڵ یاخود لە سپێکی ساڵی نوێی خوێندن، ئەوان وەکو مامۆسایانی وانەبێژ لەسەر جادە و لەسەر شەقامەکان هەروەها بە زەنگی ناڕەزایەتی و خوێندنەوەی بەیاننامەی ناڕەزایەتی زەنگی خوێند ساڵی نوێی خوێندنیان لێدا. داواکاری ئەوان وەکو هەمیشە داواکاریانە ئەوەیە کە بکرێن بە هەمیشەیی و مووچەکانیان لە کاتی خۆیاندا پێ بدرێ و ئەو کێشە و گیروگرفتانەی کە هەیە لەناو پرۆسەی خوێندندا بۆیان چارەسەر بکرێ، بۆی بتوانن وەکو مامۆسایان ئەوان ئەو ئەرکەی لەسەریانە باشتر بتوانن جێبەجێی کەن. مامۆسایان لێرە کۆبوونەتەوە و جارێکی ترە چمەوە لایان و مامۆستا سڵاوت لێ بێ و ئەم کاتەت باش. لە درێژەی ئەو ناڕەزایەتیانەی کە ئێوە دەری دەبڕن هەر لە سەرەتای ساڵی نوێی خوێندنەوە و ساڵانی ڕابردووش بە هەمان شێوە وەڵامی داواکاریەکانتان نادرێتەوە، داواکاری ئێوە چییە؟ قسەی ئێوە لەسەر ئەمە چییە؟ بەڵێ، ئێمە وەکو مامۆستایانی وانەبێژ ماوەی 8 ساڵە لە خۆپیشاندان بەردەوامین، داواکاری ئێمە تەنها دامەزراندنە، داوامان لە وەزیری پەروەردە کردووە چەندین ساڵە دامان بمەزرێنێ، بەڵام تا ئێستا بێ وەڵام هیچ وەڵامێکمان دەست نەکەوتووە، بۆیە ئەمساڵیش بڕیارماندا وەکو مامۆستایانی وانەبێژ هەر لە سەرەتای دەوامەوە کە ئەمە چوارەمین هەفتەیە بایکۆتمان ڕاگەیاندووە و لە بایکۆت بەردەوامین. باشە ئەو بەیاننامەی وەزارەتی پەروەردە کە ئاڕاستەی مامۆستایانی وانەبێژ کرا کە ئێوە بچنە هۆڵەکانی خوێندن و ئەگەر نەچنە هۆڵەکانی خوێندن چ ئیجراتێک هەیە لەگەڵ ئێوە دەکرێت؟ هیچ شتێک پێوە وتراوە؟ بەڵێ، ئێستا ئێمە لە پەروەردەی بەردەڕەش، ئێمە ئەمڕۆمان ناو ناوە پەروەردەی بەردەڕەش پشتگیری بێ لەوان. ئەگەر دیقەت بەیت بەڕێوبەری پەروەردەکە بڵاوی کردووەتەوانێ داوا لە مامۆستایانی وانەبێژەکە ئەگەر نەگەڕێنەوە بۆ خوێندن و بایکۆت نەشکێنن ئەوا ئەوان لایان دەبەن. لێرەوە ئێمە بۆ بەڕێوبەری پەروەردەی بەردەڕەش ئەڵێین کە لە کاتێکدا وەزیر خۆی بڕیاری داوە کە مامۆستای وانەبێژ نە دابنرێت و نە لاببرێت، کە هیچ مامۆستایەک لا نابرێت، چۆن ئەو ئەتوانێت ئەو بڕیارە بات و ئەو قسەیە بکات بەرامبەر بە مامۆستایانی وانەبێژ کە تیایەتی 8 ساڵە، تیایەتی 10 ساڵە، تیایەتی 12 ساڵە خزمەتی هەیە. واتە لەگەری نەگەڕانەوەتان بۆ پرۆس بۆ ناو هۆڵەکانی خوێندن هەڕەشەی لابردنتان لێکراوە؟ بەڵێ بەڵێ، ناڵێم لە پەروەردەی بەردەڕەشەوە هەڕەشە کراوە کە بە مەرجێ مامۆستای تیایە 15 ساڵە مامۆستای وانەبێژە، 15 ساڵە خزمەتی بە ڕۆڵەی ئەم وڵاتە کردووە، ئێمە بمانەوێ و نەمانەوێ مامۆستایان پێشەنگن، مامۆستایان هەرچی دکتۆر و زانا و دانا هەیە لە ژێر دەستی مامۆستاوە پەرە ئەسێنێ و گەورە ئەبێ، بەڵام حکومەت زۆر زۆر بێباکە لەوەی کە گرنگی بە مامۆستا بدا، هەر کاتێ گرنگی لە پەروەردە گرنگی بە مامۆستا درا بێگومان ئەو کاتە گرنگی دراوە بە لایەنی پەروەردەیی کە ئەمە زۆر گرنگە بۆ وڵات و بۆ بەڕێوەبردنی وڵات. هەڵوێستی ئێوە چی دەبێت بەرامبەر بەو داواکاریەی کە داواتان لێکراوە بڕۆنەوە، گەر نەشڕۆنەوە بۆ هۆڵەکانی خوێندن لادەبرێن؟ وەڵایی ئێمە بەردەوام ئەبین، داوامان کردووە وەزیری پەروەردە وەڵاممان باتەوە بە زووترین کات، بەشکم ان شاء اللە لەم هەفتە وەڵامێکمان دەست کەوێت، ئەو کاتە ئێمەش بەخوا حەزمان لێیە بچینە هۆڵەکانی خوێندن، حەزمان لێیە بچین خزمەت بە قوتابیەکانمان بکەین، حەزمان لێیە و عیلمەی پێمانە بیگەینین بە قوتابیان، حەزمان هیچ بەم وەزعە و سەر جادە نییە. مامۆستا دەستەکانت خۆش بێ. من مامۆستایەکی تر لێرە دەبینم بە شێوەیەکی جیاواز لەگەڵ مناڵەکەی هاتووە بۆ ئێرە. مامۆستا سڵاو دەبێم، کاتت باش. قسەی تۆ بەم دۆخە کە هاتوونەتە ئێرە داوای مافەکانتان دەکەن و مناڵەکەشت لەگەڵە، قسە چییە و داواکاریتان چییە؟ وەڵا داواکاریمان لەم حکومەتە بێ بێدەنگ و بێ هەڵوێستە ئەوەیە دامانمەزرێنن، حەقی خۆمانە و مافی خۆمانە. من ئەوە تەمەنی 2 مانگ بووە، واخوانێ بڕێ 5 ساڵە. من وانەبێژم هیچ ماف و حەقێکمان نییە. کێشە و گیروگرفتەکانتان تۆ وەکو دایکێک و وەکو مامۆستایەکیش لەناو پرۆسەی خوێندن چی بووە؟ وەڵا جا چی نەبوو لە کوێوە بۆ باس کەم. من ئەمن مناڵ بۆ کە ڕۆشتوم ناڵێم چووم بۆ دەوام مدیرەکە یارمەتی یاوم دەرسێکم و تۆ و دەرسەکەی تر کە ئەمین بۆ ڕۆشتمە تۆ بۆ لای کچەکەم نزیکی مەکتەبەکە بووم. نەوەڵا 400 هەزار بێم بە تۆ چی لێگەی هیچ. اینجا ئەوەش نییە هەموو مانگ لە کاتی خۆیان بدەنێ، 3 مانگ جارێ و 2 مانگ جارێ 400 هەزار تەدەنێ، چی لێکەی وەکو وەکێ خێر و پێ بکە. ئەو هەموو ئەرکە لە پای چی؟ مافەکەمان بە شێوازێکی یعنی بەینی خۆی نادەنێ، بە حەقی خۆی ناماندەنێ. لە وەزارەتی پەروەردەوە چەند ڕۆژی ڕابردوو ڕاگەیاندراوێک بڵاوکرایەوە سەبارەت بۆ گربوونەوەی مامۆستایان و بایکۆتی مامۆستایان، داوا دەکرێت بچنە هۆڵەکانی خوێندن و ئەوان ئەڵێن کە دامەزراندنی ئێوە لە دەسەڵاتی ئەمان نییە. قسەی ئێوە چییە لەسەری؟ وەڵا بڵێم ئەی لە دەسەڵاتی کێیە؟ ئەی کەسێکی ترەیە لە دەسە ئەی لە دەسەڵاتی حکوومەتی هەرێمانە بێ لە دەسەڵاتی کێیە؟ توانا هەیە چەند هەزار 35 هەزار وانە بێژە، توانایە 3 35 دامەزرێنێ، بەس دای نامەزرێنێ. بەڵێ بینەرانی شار پرێس، هەروەک لە دیمەنەکاندا دەیبینن بە کۆمەڵێک دروشمی ناڕەزایەتی مامۆستایان لێرە گربوونەتەوە جارێکی تر و. من مامۆستایەک لێرە دەبینم مامۆستا باشە خانەنشینێکە لێرە هاتووەتە ناو مامۆستایانی وانەبێژ و دەنگی خۆی خستۆتە پاڵ دەنگیان. سڵاوت لەبێم کاتت باش. وەکوتت من مامۆستانی موانە خانەنشینێکی داواکاری تۆ چییە؟ قسەی تۆ چییە ئەمڕۆ کاتوو لەگەڵ مامۆستانی وانەبێژ لێرە وەستاوی؟ داواکاری منەوەیە کە ئەم ئەم هەرچەندە ناتوانین بڵێ مە حکومەت چونکە مە حکومەت نین. حکومەتێک کەڵەگایی لە خەڵک پا حکومەت نییە. ئەتوانی بڵێی جەماعەتێکی دز و چەتە و بنەماڵەن و دەستیان کردووە بەسەر دەسەڵاتە و خۆیان ئەسەپێن بەسەر ئەو میللەتەیا و غەدر لەو میللەتە ئەکەن. بەڵام من داوایان لێکەم بە خۆیان بچنەوە و گوێ لەم مامۆستایان بگرن و دایان مەزرێنن چونکە لە پاڵ ئەمانە کە دایان نامەزرێن سەدان ئەتوانم بڵێم چەکدار و هێزی میلیشیا دروست دەکەن بۆ خۆیان بۆ پاراستنی خۆیان. بۆچی بۆ ئەوان پارە هەیە بۆچی بۆ کوڕەکانی ئێمە و نەوەکانی ئێمە پارە نییە کە مەکتەبیان تەواو کردو ئەیانەوێ خزمەت بە میلەتەکەمان کەن و بە مناڵی میلەتەکەمان بکەن ئەمان دایان نامەزرێن. بۆشە بزانە ساڵ بە ساڵ بودجە معاشخۆر زیاکە ژمارەی معاشخۆرەکان ئەمە بۆچی زیاکە ئەمان خەڵک تەقاو دەبێ ساڵ بە ساڵ تەقاو دەبێ کەس ناخەنە شوێنیان کەس دانامەزرێن بەڵام بۆچی زیاکە ئەم زیابوونە خۆ مەتەڵ نی ئەوە ئیسپاتی ئەوە کەمان بە ئارزوی خوان خەڵک بۆ خۆیان دائەمەزرێن بەڵام بۆ میلەتی دانامەزرێن. سەر خۆش. بەڵێ بینەرانی شارپرێس ئەوەی کە گوێبیستی بوون بە شێوەیەکی گشتی مامۆستایانی وانەبێژن کە بەردەوام لە درێژەی ناڕەزایەتیەکانیان لە بەردەم پەروەردەی ڕۆژاوە ئەوان گربوونەوەی ناڕەزایەتی ئەنجام دەدەن و بەیاننامەی ناڕەزایەتی دەخوێنەوە و ئەمڕۆ لە دوای ئەوەی کە وەزیری وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان لە بەیاننامەیەکدا داوا لە مامۆستایانی وانەبێژ دەکات بچنەوە هۆڵەکانی خوێندن و داوای لە سەرجەم بەڕێوەبەرێتی ئەو پەروەردانە کردووە کە بایکۆتی تێدا کراوە کە مامۆستایان بچنەوە هۆڵەکانی خوێندن وەکو کەمێک لەمەوبەر مامۆستایەکیش لە قسەکانی ئاماژەی بەوە کرد ئەوان وەکو بەڕێوەبەری پەروەردەی بەردەڕەش ئەوان داوایان لێکراوە بچنە هۆڵەکانی خوێندن و ئەگەر لە بەرامبەر گەڕانەوەیان بۆ ناو پرۆسەی خوێندن و هۆڵەکانی خوێندن ئەوە هەڕەشەی دوورکردنەوە یاخود دەرکردنیان لە قوتابخانەکان لێکراوە و ئەمڕۆ لێرە کۆبوونەتەوە بۆ مەبەستە کە داوا دەکەن وەڵامی داواکاریەکانیان بدرێتەوە کە ماوەی هەشت ساڵ یاخود زیاتر لە چەند ساڵێکە ئەوان کێشە و گیروگرفتی دامەزراندن و وەرگرتنی مووچەکانیان لە ناو پرۆسەی خوێندندا وەکو مامۆستایەکە وەکو خۆیان ئەڵێن مافێکی سەرەتایی خۆمانە و کێشانەمان هەیە بەڵام وەڵاممان نادرێتەوە. هەر لە درێژەی ئەم ناڕەزایەتی خۆپیشاندانانە کەمێک لەمەوبەر لە هەر ئەمڕۆ واتە لە زانکۆی سلێمانی کەمپی کۆن مامۆستایان و فەرمانبەرانی ناڕازی سەبارەت بەو کێشە و گیروگرفت و شایستە دارایەکانیان کە هەیانە لەناو پرۆسەی خوێندندا و وەرنەگرتنی مووچەکانیان بە شێوەیەکی گشتی گربوونەوەی ناڕەزایەتیان ئەنجامدا و بەیاننامەیەکی ناڕەزایەتیان تێدا لە بەردەم کەناڵەکانی ڕاگەیاندندا ئاڕاستەی حکوومەت و لایەنە پەیوەندیدارەکانیان کرد و ئەمڕۆ جارێکی تر مامۆستایانی وانەبێژ لێرە گربوونەتەوە و خۆشیان ئەڵێن ئەوان لە گربوونەوەی ناڕەزایی و خوێندنەوەی بەیاننامەی ناڕەزایەتی بەم شێوەیە بەردەوام دەبن تاکو وڵامی داواکاریەکانیان بە شێوەیەکی گشتی دەدرێتەوە.